برای تەمەن 16 ساڵان بە چاوێکی پڕ لە خەمەوە پشکنینەکانی کچەکەی نیشانی ئێمە دەدات. دەڵێت تووشی نەخۆشیەکی دەگمەن بووە و ڕێژەی چەوریەکەی گەیشتووەتە 1144. مەترسی لەسەر ژیانی دروست کردووە. ئەگەری هەیە هاوشێوەی کچە تەمەن 14 ساڵانەکەی هەر بەو نەخۆشیەوە ئەویش گیان لەدەست بدات، وتیشی چەند جارێک داوای کردووە ڕەوانەی دەرەوەی وڵات بکرێت، بەڵام وەڵام نەدراوەتەوە. کچەکەی ترم بە هەمان نەخۆشی گیانی لە دەستدا. ئێستا ئەم کچیان مام کچەش هەمان ئەو چێشەیە هەیە. بەڕاستی هەم ڕێی لە خوێندن گرتووە، توانێ نیە بڕۆ بوو مەکتەب لەبەرەوەی ئەو جومگانەی ئەو شتە چەوریانەی لێ هاتوون. بەڕاستی زۆر دڵتەنگی کردوم ئەم نەخۆشیە، لەبەرەوەی ناتوان بڕۆم بە خوێندن و لەگەڵ هاوڕەکانم دابڕاوم. داواکاریم ئەوەیە نەک لە حکوومەت پەیوەندیدار داوام ئەوەیە ئەو خەڵکانی کە ویژدانیان هەیە یارمەتیمان بدەن، هاوکاریمان بکەن، کۆمەکمان بکەن بۆی بتوانین بڕۆم بۆ دەری وڵات بۆی چارەسەری نەخۆشەکەم بکرێت. هاوسێ و کەسوکارەکەی لێرەن تا ئەوەی لە دەستیان بێت بۆ سارا بیکەن. مامی سارا ڕەخنە لەلایەنە پەیوەندیدارەکان و کەرتی تەندروستی دەگرێت و دەڵێت بۆچی دەبێت سارا لە کوردستان چارەسەری نەبێت و هاوشێوەی خوشەکەی بە بەرچاوی بەرپرسانی کەرتی تەندروستیەوە گیان لەدەست بدات. بۆ خۆیان بەرپرسەکان ئێمە دەزانین بۆ هەڵامەتێک دەستنە ئوردون، دەستنە وڵاتانی دیکە، بەڵام ئەی خەڵکی کەم دەرامەت و بێمەعاش و لێ قەوماوە چی بکات؟ دەبێت دانیشێ بە دیار نەخۆشەکەی وە تا دەمرێ ڕۆحی دەرچێ بەداخەوە. باوکی سارا هەر خەمێک و دوانی نییە، جگە لەوەی کە نەخۆشی دڵی هەیە، کوڕێکیشی تووشی نەخۆشی شەلەل دەماغ بوو و هەرچی هەی بووە لە خانوو ئۆتۆمبیل کردوێتە خەرجی چارەسەر بۆ کچ و کوڕەکەی، ئێستا لە کرەی خانوودایە. پزیشکەکەی سارا دەڵێت نەخۆشیەکەی دەگمەنە و بە پێی سەرچاوەکان لە هەر 500 هەزار یان 1 ملیۆن کەس کەسێک تووشی ئەو نەخۆشیە دەبێت و لە هەرێم چارەسەری نییە و نەخۆشیەکە مەترسی لەسەر ژیانی سارا دروست کردووە. چارەسەرەکەی ئەوە نیە بڵێ بتوانی بنا بڕیکە بە دەخرێ کۆنترۆل بکرێ، ئەگەر چارەسەری پێویستە بێ کە لێرە بەداخەوە نیمانەوە ئیمکانێت و ئەو ئامێر و پێداویستیانەمان نییە. هەندێ سەرچاوە دەڵێ لە 500 هەزار هەندێ سەرچاوە دەڵێ لە ملیۆنێک کەس یەکێک تووشی دەبێ ئەو حاڵەتە، بەڵام حاڵەتە حاڵەتێکی ئەو خانەوادەیە کە بۆ ماوەی بۆیان دەبێنێتەوە. حاڵەتێکی پێی دەڵێن تووسەمەڵ دۆمینانت کە ئەمانە کارتەکانی 6 ساڵی خوێندنی ساران. سارا لە 6 ساڵی خوێندنیدا سەرجەم قۆناغەکانی خوێندنی بە پلەی نایاب و زۆر باشە بڕیوە. ئەو ئێستا بەهۆی نەخۆشیەکەیەوە لە خوێندن دابراوە و داوا دەکات چارەسەرێک بۆ نەخۆشیەکەی بدۆزرێتەوە و هاوکاری بکرێت تا بتوانێت قۆناغەکانی تری خوێندنی ببڕێت. مەجید بتوێنی کێنێن؟